سڵاو خوێندکارانی خۆشەویست، ئەم کاتتان باشی وادارم کە باش بن. لەم وانەیەشدا باز لە بابەتەکانی سێکشنی 4 چاپتەری 3 دەکەین بە ناوی Rights of Change. بابەتی یەکەمیشمان بە ناوی Horizontal Motion واتە جوڵەی ئاسۆیی. ئەمیش لە ناو خۆیدا هەندێک فانکشنی لەخۆ گرتووە. یەکەمیش بە ناوی Position واتە Position Function. سەرەتاش پێناسەکەی The displacement is the change in the position of an object by the time واتە ماوەیەکە مەودایەکە کە گۆڕانکاری لە شوێنی پۆزیشنەکە ڕوودەدات بە دیپێندکردنە سەر time واتە s of t کە پۆزیشنی فانکشنەکەمانە بەم شێوازە دەینووسین پێڵێن s of t و تیژ لێرەدا واتە cat واتە time. پێویستەکە لە پرسیارە s of t دایمە given بێت بۆ ئەوەی خوێندکار بتوانێت داواکاریەکانی تر بدۆزێت واتە فانکشنی یەکەمان ناوی position function s of t. فانکشنی دووەمیشمان بە ناوی velocity ئەمیش دوو جۆرە. The average velocity describes how fast the position of an object changes. It is measured over a certain time interval. Average velocity ئەوەیە کە پێمان ئەڵێت چەند خێرا ئەم ئۆبجێکتە پۆزیشنەکەی ئەگۆڕێت بە پێی کات. کەواتە لێرەدا ئێمە وشەی average velocity مان بینی پێویست ناکە derivative بەکاربێنین بە هیچ شێوازێت، تەنها یاسایەکی خۆی هەیە change in position over change in time واتە st2 minus st1 over t2 minus t1 ئەمە یاسای دۆزینەوەی average velocity-ە. کەواتە average velocity ئەتوانین بڵێن st2 minus st1 over t2 and t1. t-یەکان طبعا given بێت لە پرسیارە بەو شێوەیە دوو ئەتوانی substitute دیکەیت و پێویستیشمان بە position function بێ بۆ ئەوەی average velocity بدۆزینەوە. بەڵام ئەگەر وتی instantaneous velocity یاخود تەنها وشەی velocity بەکارهێنا ئەو کاتە پێویستمان بە derivative ئەبێت. The instantaneous velocity at a time t is the velocity of an object at that given instant of time. The first derivative of the position function is the velocity of the function. وەگام ماژەم بێگرت ئەگەر وتی velocity یاخود بڵێ instantaneous velocity لەم کاتەدا ئێمە پێویستمان بە derivative بێ. کەواتە velocity equals to یەک derivative position s of t کە هەمانە. بۆیە ئەگەر وتی instantaneous velocity یاخود تەنها velocity تۆ پێویستەکە فانکشنی s of t کە یەک جار derivative کەی. بەڵام وەکو وتم ئەگەر وتی average velocity پێویستی بە derivative نیە و ئەو یاسای خۆی بێ بزانیت. فانکشنی سێمان بە ناوی acceleration. The average acceleration refers to the rate at which the velocity changes. It is measured over a certain time interval. ئەمیش وەکو بابەتەکەی پێشووتر دوو جۆریە. یەکەمیان average acceleration ئەوەیە کە چۆنێتی گۆڕانی velocity-یەکەمانە خێرای ئۆبجێکتەکەمانە بە پێی کات. ئەمیش لەم کاتەیە وشەی average تایە کەواتە پێویست بە derivative ناکە. ئەڵێن average acceleration چییە؟ change in velocity over change in time واتە vt2 minus vt1 over t2 minus t1. ئەمیش ئەم فۆرمولەی خۆی ئەم یاسای خۆی پێویستەکە بیزانین کە دیەکان given بێت و substitute فانکشنی v ئەگەین. ئەم جارە change in velocity مانە ئاگادار بین لەگەڵ period of time. دووەم جۆری acceleration-نیش ئەوەیە کە instantaneous acceleration refers to the rate of change in the velocity of an object with respect to time. The first derivative of the velocity of a function and the second derivative of position function is the acceleration. لێرەدا ئەگەر وتی acceleration یاخود instantaneous acceleration پێویستمان بە derivative. وەک سەرەتا ئاماژەمان بێگر یەک velocity یەک جار derivative position function. acceleration-نیش یەک جار derivative velocity-یەکەیە کە هەمانە. کەواتە لێرەدا velocity-ش خۆی جارێکی در derivative position function جارێکی تری ژوەرەگرێت لەبەرەوەی خۆی یەک جاریە. کەواتە ئەتوانین بڵین acceleration-نیش دووەم derivative position function یاخود دەتوانین بڵین acceleration یەکەم derivative velocity. کەواتە لەم بابەتە ئێمە پێویستەکە derivative بەکاربێنین. هەندێک تێبینی گرنگ سەبارەت بە horizontal motion. یەکەم if a velocity of an object is positive then the object moves to the right side. لە پرسیارەکانی وەزاریشە هەمانە کاتێک ئۆبجێکت ئەچێ بۆ right side واتە velocity-یەکەمان positive. velocity ژووتمان چییە؟ یەکەم derivative position function کەواتە بێ positive بێ واتە گەورەتر بێ لە سەفر ئەو کاتە دەتوانین بڵێن ئۆبجێکتەکەمان moves to the right side. تێبینی دووەم if the velocity of an object is negative then the object moves to left side. وەک وتمان velocity یەکەم derivative position بەڵام ئەم جارە پێویستەکە لە سەفر بچووکتر بێ negative بۆ ئەوی بچێ بۆ left side. سێمیان if a velocity of an object is zero the object stops or at rest. کەواتە velocity ئەم جارەمان کە derivative position function یەکسانە بێ بە سەفر یا ئۆبجێکتەکە لە ڕێستا بۆ هەر نەجوڵاوە هیچ موشنێک ڕووی نەداوە یاخود ئەوەیە موشنێک ڕووی داوە جوڵەیەکی کردووە
دوجار وەستاوە بۆیە لە هەردوو حاڵەتە ئێمە دێرڤەتیڤی پۆزیشن وەرەگرین یەکسانەکەین بە سەفر. وشەیەکی زۆر گرنگیش during first C seconds ئەمە زۆر جار لە پرسیارە هەمانە سەبارەت بە تایمە چۆن تایمە دۆزینەوە کاتێک ئاگادار بن during first C seconds واتە لە ماوەی لە خیلالی یەکەم چرکەدا بۆنە یەکەم ئەوەندە چرکەدا واتە کات سفر بۆ یەکەم جار دوای ئەوە هەتا ئەگەینە ئەوێ لێرەدا پێویستەکەی مەکسەر بیرمان بێت T1 equal to 0 T2 ئەو سیەیە کە بە ئێمە ئەدرێت بۆیە ئەگەر ئاگادار بین لە پرسیارە وتی during the first چی ئەو کاتێک سەرەوەن T1 0 T2 ئەو ژمارەیە کە لە ناو پرسیارەکەیە پێمان دەڵێت ئەم تێبینانە زۆر گرنگن. Prsari yekam, a point moves on the x-axis with the horizontal motion. The s of t given by Emma is the position function of this point. S is measured in meters and t in seconds. Am da wakari yani khwara job bino. You can find the instantaneous velocity. Wutem. Agar velocity be yakhud instantaneous be rasta khub yusman be derivative. Boy leru tudi instantaneous velocity. What the velocity kaman yaksan abed ba s prime of t. S prime jwata derivative position again. لێرە دا لەم سێکشنەدا بە تایبەت لە بابەتی horizontal motion لەگەڵ vertical motion ئێمە t زیاتر variableمانە بۆیە بەپێی according to t ئێمە derivative ئەکەین. لێرە t square مانەیە وەکو ئەگەر x squared بێ ئەڵێن 2x بەس لەبەرەوەی لێرە t squared ئەڵێن 2t minus 5t مانەیە ئەبێ بە minus 5t ژمارەکەی کۆتایش کە چوارە کۆنستانتە سفر ئەمە من instantaneous velocityەکەم وەرگرت بەڵام ئەڵێ لە تایمی 5 واتە تیەکەت بە 5 بێ ئەو کاتە substitute again v of 5 equals to 2 times 5 minus 5 واتە ئەمە بێ بە 10 minus 5 کەواتە وەڵامەکەمانە بێ بە 5 meter per second. Party B, find the average velocity during the first 4 seconds. ئەمە گرنگە average velocity واتە هیچ پێویستمان بە derivative نیە یاسایەکی خۆی هەبوو ئەبێ یاساکەی بەکاربێنین و لەگەڵەوەشا تیەکانی given کرۆ بەڵام لەسەر شێوازی during first لە ماوەی لە خیلالی یەکەم چوار چرکە واتە ڕاستەوخۆ لێرە T1 ئەبێ بە 0 T2 ژەبێ بە 4 بیرمان نەچێ T1 ڕاستەوخۆ بێ بە 0 T2 کەشمان ئەبێ بە 4 یاسای average velocity چی بوو average velocity واتە بێ بە S of T2 minus S of T1 هەمووشی لەسەر T2 minus T1 تیەکانی ژەوە بوو کە دۆزیمانەوە بە شوێنی خۆیان دای بنێنەوە S of T2 man 4 minus S T1 0 over 4 minus 0. ئێستا پێویستەکە ئێمە ئەو 4 لەگەڵ سفرەکە substitute ناو S بکەینەوە کە S چیە position function ئەو positionەکەم لێرە نووسیوە باشە بەم شێوازە S of T یەکسانە T square minus 5T plus 4 لێرەدا من ئەگەر S of 4 بدۆزمەوەتە لە شوێنی تیەکانە بێت 4 بنووسم 4 squared minus 5 times 4 time plus 4 لێرە دابێ بە 16 minus 20 plus 4 واتە S of 4ەکەی کە ئەمانەیە بیدۆزینەوە سفرەکات دوایەوە S of 0 پێویستەکە بیدۆزینەوە لە شوێنی تیەکانە سفر دەئەنین وەڵام 4 دەرەچێت کەواتە ئێستا پێویستەکە ئەمانە بگەڕێنەوە بۆ ناو پرسیارەکەی خۆمان کەواتە velocity average یەکسانە بە S of 4 سفرمان بۆ دەرچوو minus F of 0 4مان بۆ دەرچوو خوارەوەش 4 minus 0 4 لێرە دابێ بە negative 4 over 4 واتە لێرە بێ بە negative 1 velocityەکەمان negative 1 دەرچوو RTC find acceleration at time 2 acceleration وتمان یا یەک جار derivative velocity یاخود دوو جار derivative position function لێرە ئێمە positionەکەمانەیە توانین دوو جار derivative بۆ بکەین ئەگەر جارێک بۆ نمونە derivative کەینەوە بە 2t minus 5 جارێکی دیریش ئەمە derivative کەینەوە بە تەنها 2 بۆیە acceleration تەنها بێ بە constant 2 ئەم دووی کە یاوێتی وەکو تیە لە شوێنی تیەکە ئێمە هەر ژمارەیەک دابنینەوە لەبەر ئەوەی ئێمە فانکشنەکە constant بان بۆ دەرچوو بۆیە لە هەر تایمەکە acceleration-ئەکەمانم جارە بێ بە 2 constant وەکو خۆی party D لە پرسیاری یەکەم ئەڵێ find average acceleration during T1 and T2 ئەمان خۆی داوای average acceleration کردووە واتە یاسایەکی گشتیمان هەیە بۆ ئەمە پێویستمان بە derivative نییە ئەویژەوەیە VT2 minus VT1 over T2 minus T1 لێرەدا تیەکانیشی بەم شێوازە given کردووە کەواتە ڕاستەوخۆ دوایین لە شوێنەکانە بینووسینەوە بڵێین V7 minus V3 over
لێرەدا 7 minus 3 بۆی v بدۆزینەوە پێویستمان بە velocityش لەبەرەوەی لە پرسیارەکە given نیە بەس چیمان givenە تەنها position function بۆی پێویستەکە یەک derivative کەم بڵێم velocity یەکسانە بە s prime of t ئەمی ژواتە لێرە ئەتوانین بڵێن 2t minus 5 اینجا لە شوێنی تیەکانە جارێک 7 و جارێکیش 3 ئەوەی کە givenە بەم شێوازە ئەتوانین ئەمە substitute بۆ بکەین ئێستش لە دوای ئەوە لە شوێنی تیەکانە جاری یەکەم 7 دەنووسین و جارێکی تریش ئەتوانین 3 بنووسین بۆ دۆزینەوەی vەکان 2 کەڕەتی 7 4 دە 5 لێ بڕوان 9 2 کەڕەتی 3 6 5 لێ بڕوە 1 واتەمانە v7 لەگەڵ v3 کاتە لێرە average acceleration equals to v7 ئەبێت بە 9 minus v3 ئەبێت بە 1 over 7 minus 3 ئەبێت بە 4 8 over 4 equals to 2 واتە average acceleration ئەبێت بە 2 پرسیاری دووەم The velocity function of a moving body is v of t equals to 36 minus t squared meter per second where t is between 0 and 6. Find the velocity and the acceleration when t equals to 3. و solutionی ئەم پرسیارەش سەرەتا پێویستەکە v of t کە giveni کردووە بینووسینەوە 36 minus t squared. پرسیارەکە داوای چی لێ کردوین velocity بۆیە ئاگادار بین ڕاستەخۆ ناچین دەرڤەتیڤی ئەوەی کەن کە giveni کردووە ئێمە وتمان velocity باشە دەرڤەتیڤی position functionە بەس دقت بین لە پرسیارەکە s of t نییە vە واتە velocity داوا کرو و پرسیارەکەش givenەکەش هەر velocityە بۆی ڕاستەوخۆ لە شوێنی تیەکە توانین 3 بنووسین چونکە داوای 3 کردووە تەنها substitute بۆ ئەکەین ئەو کاتە velocityەکەمان بۆ دەرەچێت 36 minus 3 power of 2 9 ئەمە بێ بە 27 meter per second واتە ئەمە velocity ڕاستەوخۆ دۆزرایەوە پێش بە derivative ناکە لەبەرەوەی لە پرسیارەکە s of t given نییە بەڵکو v of t givenە بەڵام بۆ بابەتی acceleration ئەوەی کە هەمانە لێرە acceleration ئەتوانین بڵین یەک derivative velocityەکەمان ئەوش velocity given یەک derivative یەکەین 36ەکە سفر ئەبێ بە minus 2t لە شوێنی تیەکەشە پێویستەکە ئێمە 3 دابنین وەکو لە پرسیارەکە givenە کەواتە negative 2 times 3 ئەبێ بە negative 6 meter per second squared. نمونەی سێم An object moves according to the position function at what time will its velocity become 0 کاتێک velocity صفر بێ لە چ کاتێکە velocity وەکو سەرەتا ئەزانین یەکەم derivative positionەکەمانە positionەکەشمان givenە دووەکە ئەبێ بە صفر minus cosine ئەبێ بە negative sine of t equal to 0 equal to 0 کەش ئەوەیە کە دراوە بە ئێمە negative negative positive sine of t equals to 0 ئەم بابەتەمان پێشتر خوێندووە لە بابەتی دۆمین و ڕێنجی چاپتەر یەکە کەی ساین ئەند کۆساین سفرە بێ پرسیارەکە ئێمە ساینە ساین کەی سفرە بێ ڕاستەخۆ ئەنگڵەکەیانین ئەڵێن لە n پای بۆ مەرجەی n لە چی بێ لە ئینتیجەرەکان بێت باشەکەواتە لێرە تایممانە بێ بەچی بە n پای تەبعاً لێرە t ڕپرزنتی تایمەکە بۆیە بێ ئینتیجەرە پۆزیتیڤەکانیش بێت تەنها ئێمە وەڵامەکە چی ئەنووسین n پای پرسیاری چوارەم A point moves on the x-axis with the position function s of t. At what time will the point move to the right side? باس ئێمە ماکە لە تێبینەکانە ئەگەر move to right side بێ کەواتە بێ velocityەکەمان چی بێت positive بێ velocityەکەشمان چی positionە derivative-ەکەی کەواتە velocity ئەبێ یەکسان کەین بە s prime of t ئەمیژە بێ گەورەتر بێ لە صفر یەک derivative وەرەگرین دووەکە صفرەکات 7t ئەبێ بە 7 minus 2 t greater than 0 بە گەورەتر بێ لە صفر ئەمە بە دوو شێوازی توانین بگەین شێوازێکیانەوەی بە زانستی بیرکاری حەلی بکەین و زانین چیمان بۆ دەرەچێت شێوازی دووەمیژەوەی ژمارەکان بخینەوە ناو شوێنی t بزانین ئەم دەستە چەپە کەی لە صفر گەورەترە بێ بە هەردوو شێوازەکە ئەبێت بەڵام دەتوانین ئێمە بە شێوازی دووەم بکەینەوەی کە ژمارەکان تاقی بکەینەوە ئۆپشنی ئەی بێنین بۆ نوێ صفرەکە خوێنە شوێنی t ئەبێت بە ئەگەر بڵێن a7 minus 2 کەڕەتی 0 ئایا گەورەترە بێ لە صفر 2 کەڕەتی صفرەوە صفرەکە 7 لە صفر گەورەترە بەڵێ ئەمە ڕاستە کەواتە لێرەدا ئۆپشنی A وەڵامێکی ڕاستە AB بۆ هەڵای دەرەچێت 7 minus لە شوێنی تیەکە 4 نووسین ئایا گەورەتر دەرەچێت 2 کەڕەتی 4 8 7 minus 8 دەبێت بە minus 1 کوا minus 1 لە صفر گەورەترە C ئەگەر تاقی بکەینەوە بە 7 minus 2 کەڕەتی 7 لەسەر 2 گەورەترە بێ لە صفر ئەمە بێ بە صفر گەورەترە صفر نەخێر دیش بۆ نابێکەواتە وەڵامی ڕاست ئەیە دەشتوانین ئەم پرسیارە بە شکاری زانستی بیرکاری حەل بکەین بڵێن ئەگەر ژمارەکە بینەوە 7 گەورەترە بێ لە 2t هەردوو لە دابەشکەین واتە t بچووکترە بێ لە 7/2
7/2 واتە 3.5 واتە تیەکەمان ئەبێ بچووکتر بێت لە 3.5 سەیری ئۆپشنەکان نەکەین کامیان لە 3.5 بچووکترە طبعاً 0 پرسیاری پێنجەم A point moved on the x-axis with the position function of ئەمەیکە هەمانە at what time will the point moves to the left moves to left ڕاستەوخۆتمانە بێ velocity negative بێ و the velocity of the functionەکە وەرگرین پێویستەکە یەک derivative positionەکەش وەرگرین و negative دەچێت پێنجەکە سفرەکات 6t ئەبێ بە 6 minus t square ئەبێ بە 2t ئەبێ بچووکتر بێ لە 0 ئۆپشنەکان نتوانین تاقیگەین option A 6 minus 2 کەڕەتی 3 بچووکترە لە 0 بزانین 2 کەڕەتی 6 6 minus 6 0 لە 0 بچووکتر نییە کەواتە option A هەڵەیە option B لێرەدا لە شوێنی تیەکەی کامانە 6 minus 2t تیەکەمان یەکدا بنین ئایا بچووکتر دەرەچێت ئەمە بێ بە 4 4 لە 0 بچووکتر نییە کەواتە بیش هەڵەیە ئەگەر optionی C سیر بکەین 6 minus 2 کەڕەتی 7 less than 0 ئەمە 2 کەڕەتی 7 4 6 minus 4 minus 8 بەڵێ ئەمە بچووکتر لە 0 ئەمە ڕاستە کەواتە optionی C وەڵامێکی ڕاستە نمونەی شەشەم A point moves on the x-axis with the position function s of t ئەمەیە at what time will the point stop لە بابەتی stop هاواتە چی ئەبێ velocityمان 0 بێ velocity of the function یەکسانە بێت بە s prime of t ئەویش 0 دێرڤەتیڤێک بۆم پرسیارە وەرەگرین یەکەکە 0 minus 4t minus 4 plus t square پانە بێ بە 2t equal to 0 ژمارەکە توان بێتنەوە دی و 2t یەکسانە بێت بە 4 دابەش 2 دابەش 2 t یەکەمان 2 ئەکات بابەتی دووەمان بە ناوی vertical motion The function s of t equals minus 1/2g t squared plus v sub 0 times t plus s sub 0 represent the height of an object from the ground within the time of it is lunging from an initial height s sub 0 at the initial velocity of v sub 0 but later the s of sub 0 pale initial position v sub 0 initial velocity of g كاشمانا pale gravitational acceleration دەتوانین gravitational acceleration بەپێی unit جا بکەینەوە جارێک مەتر یاخود فیت چونکە لە پرسیارە وەزاریەکانە هەردوو شێوازەکەمان هەیە و ئەشکرێت لەم پرسیارە وەزاریەکانە داوای دۆزینەوەی s of t مان لێ بکات بۆ بابەتی vertical motion ئەوش تەنها یەک جار لە پرسیارەکانی وەزاریە هاتووەتەوە چۆن s of t ئەدۆزرێتەوە بۆی هەر یاسا گشتیەکەی سەرۆکە خوێندمەوە ئەیکەن بە دوو بەشەوە If s of t is measured as meter ئەگەر لە پرسیارەکەی باسی مەتر کرابوو یعنی unity measurement یەکەی پێوانە لە پرسیارەکەی مەتر بێ ئەم s of t بەکارێنین minus 4.9 t squared plus v sub 0 times t plus s sub 0 واتە ئەمە بەم شێوازە بەکارێت ئەگەر پرسیارەکە باسی مەتری کردی یونیتەکان مەتر بوو بەڵام ئەگەر هاتوو لە پرسیارەکەی باسی فیت کرابوو یونیتی یەکەکانمان هەمی فیت بێ ئەو کاتە بێ بڵین minus 16 t squared ئەوی تریش وەکو خۆی ئەنووسینەوەتە تەنها جیەکەمان فەرقەکات ئەوش بەپێی مەتر و فیت وەزانیارێکی تر if the object reaches the highest point وشەی highest point ئەگەر ئاگەمان لێبێت لە پرسیارەکەیە هەبێت ئەو کاتە ڕاستەوخۆتە velocity سفرە بۆی ئەمە vertical motion ئێمە ئەگەر objectێک هەڵبدەین بەرەو سەرەوە لە حەدێکە ئەوەستێت کە هیچ هێزێکی نەبێت لەو کاتەیە پێڵین highest point گەشتوەتە ئەو پەڕی توانای خۆی بەرزی بۆیە لەویا ئەتوانین بڵێن خێرایی velocity نامێنە و velocityەکەی بێتەوە بە 0 If the object reaches the ground لە دوای ئەوەی ئۆبجێکتەکەمان ناردە سەرەوە دوای یەتەوە بەرزەوی دەکەوێت ئەو کاتە دەتوانین بڵێن s of t سفرە بۆیە ئەم تێبینانە گرنگن سەبارەت بە s of t vertical motion لە horizontal motion باسی ئەومان کرد کە velocity v of t دێرڤەتیڤی یەکەمی s of t کە position function acceleration دێرڤەتیڤی یەکەمی velocity و دووەم دێرڤەتیڤی s of t ئەمانەش هەر لەم بابەتەدا ئیشمان پێیان دەبێت نمونەی یەکەم لە بابەتی vertical motion In a firework festival, a rocket is launched upward from the height of 4 feet from the ground. وشەی upward بەما ئەزانین کە vertical motion ئەو چوارش کە پێمان دراوە initial height واتە لێرەدا دەتوانین بنووسین s sub 0 یەکسانە بێ بە 4 feet from the ground at the initial velocity 160 meter feet per second واتە initial velocity کەش کە دراوە بە ئێمە 160 feet per second ئەم دوانە given پرسیاری یەکەمان A write the position function ئەماڵە s of t بدۆزەرەوە s of t وەکو وتمان s of t دوو یاسای هەیە بۆ مەتر minus 4.9 t square بۆ فیتیش minus 16 t square سەیری پرسیارەکە دەکەین وشەی فیت بەکار هاتووە بۆ ئێمە بێ یاسا بەکاربێنین minus 16 t squared plus v sub 0 times t plus s sub 0 واتە s of t یەکەمان ئەبێت بە minus
16t squared plus v كمان 160 times t plus 4 واتە ئەمە s of t ئەم پرسیارەمان دۆزیەوە. هەر لە هەمان نمونەدا party b what is the highest point that the rocket can reach. highest point لە پرسیارە وەزارەکانە زۆر جار پرسیاری لەسەرکراوە وتمان highest point لە تێبینیەکانە velocity یەکسارە بێت بە 0 بیرمان نەچێواتە ئۆبجێکتەکەمان خێرایی نامێنێ. velocity یەکسان بوو بە یەکەم دێرڤەتیڤی s of t یەکەمان s of t یەکەشمان minus 16t squared plus 160 plus 4 ئێستا پێویستەکە یەک دێرڤەتیڤی وەرگرین دوو کەڕەتی نەگەتیڤ 16 بێ بە نەگەتیڤ 32t plus 160ەکە وەکو خۆیان نووسین یەکسانە بێ بە 0 لەبەرەوەی ئەڵێ highest point ئەگەر 160ەکە بەرینە ئەو دی و نەگەتیڤ 32t یەکسانە بە نەگەتیڤ 160 دابەشی نەگەتیڤ 32 دابەش نەگەتیڤ 32 لێرەدا تیەکەمان ئەبێت بە 5 سێکند. ئێمە لێرە تایممان دۆزیەوە بە چەند چرکە ئەم ڕۆکێتە بۆ ناگاتە highest point بەڵام پرسیارەکە ناڵێ بە کات ئەڵێ highest point خۆی چیەوەتە لە ئەسڵا پرسیارەکە داوای چی کردووە s of t چەنە داوای هایتەکەی لێ کردوین represenتی هایتەکەشمان s of t بەڵام ئێمە سەرەتا توانیمان تایم بدۆزینەوە ئەم تایمە پێویستەکە سەبستیوتی ناو s of t بکەینەوەتە s of 5 سەبستیوتی ئێرێکن minus 16 5 squared plus 160 کەڕەتی 5 plus 4 یەکەین. لە دوای ئەوەش دەتوانین 5 squared 25 کەڕەتی نەگەتیڤ 16 ئەبێ بە نەگەتیڤ 400 plus 5 کەڕەتی 160 ئەبێ بە 800 plus 4 ئەمە ژەمی بە کۆی گشتی ئەبێ بە 404 feet واتە ڕۆکێتەکەمان highest poinتی چەنە 404 feet. Party C لە نمونەی یەکەم What is the velocity of the rocket when it reaches 260 feet upward and 260 feet downward. لێرەدا پرسیارەکە داوای velocity کردووە ئەمەش velocityمان لە بابەتی پێشووترا دۆزیەوە نێگەتیڤ 32t plus 160. ئێستا ڕاستەوخۆ ناتوانین وەڵامی velocity بینەوە لەبەرەوەی t نازانین چەنە باشە چونکە نەیوتوە ئەگاتە highest point چونکە ومان لە پارتی b دۆزیەوە بەڵام لێرەڵێ کاتێک ئاگاتە 260 feet ئەگەر بوون ئۆبجێکتێکمان نەبێ بەم شێوازە ڤێرتیکەڵی ڕۆشت بێ ماکسیمەم 404 feet بەم شێوازە بەزەوە جارێکا بووی دیاری کردوین ئەڵە کاتێک ئاگاتە 260 فیتی ئەپوارد و داونوارد بۆ ئەگەر بوویدا 404 ئەو کاتێ مامان و تی 5 بەس داوای ئەوەی نەگرۆڵە کاتێک ئاگاتە 260 فیت بۆی ئێمە سەرەتا نازانین تیەکەمان چەنە ئەم تیە پێویستەکە بدۆزینەوە دوجار کە تیەکەمان دۆزیەوە سەبستیوتی ناو velocity یەکەین و ئەم 260 کە دراوە ئەمە s of t ەوە تا توانین لە ڕێگەی s of t ەوە ئێمە تیەکە بدۆزینەوە s of t یەکەشمان minus 16t squared plus 160t plus 4 یەکسان یەکەین بە 260 ئەمە s of t یەکەمانە لێرە هەوڵین t بدۆزینەوە دوجار سەبستیوتی velocity یەکەی بکەین 260 کە بینین ئەم دی و negative 16t squared plus 160t plus 4 minus 260 یەکسان یەکەین بە سەفر لێرە وەکو خۆیمانە بنووسینەوە 160t لێرە دابێت بە نێگەتیڤ 256 لێرەدا بۆی تی بدۆزینەوە دەتوانین هەمووی دابەشی نێگەتیڤ 16 بکەین بۆی ئاسانکاری بکەین ئەو کاتە بەشی یەکەم کاملە بێ بە پۆزیتیڤ تی سکوێر بەشی دوم خۆی پۆزیتیڤە بێ بە نێگەتیڤ 160 دابەشی 16 یەکەینە بێ بە 10 تی 256 دابەشی 16 بێ بە 16 equal to 0 لێرەدا پێویستەکە هەردووکیان نێگەتیڤ بێت بۆ ئەوی میدل تێرمەکەمان دۆزینەوەتە t minus 2 times t minus 8 equals to 0 لێرەدا دەتوانین بە زد پی پی بڵین تیەکەمان یا دووە تیەکە ئەملاش بە زد پی پی ئەبێ بە 8 دوو تیمان دۆزیەوە یەکیان بۆ ئەپوارد یەکیان بۆ داونوارد لەبەرەوەی ڤێرتیکەڵی ئەڕوات تیەکەمەکەیان ئەمەی کە دووەمە پێڵێن ئەپوارد بۆ سەرەوە و تیە زۆرەکەشان کە کاتی زۆری پێچوە بەواڵین داونوارد کەواتەیسا ئەم دوو تیە دەتوانین سەبستیوتی ناو پرسیارەکەمانی بکەینەوە velocity چەند بوو negative 32t plus 160 لە شوێنی تیەکە دوو دابنین نەگەتیڤ 32 کەڕەتی 2 plus 160 لێرەدا ئەبێت بە نەگەتیڤ 64 plus 160 ئەمە بێت بە پۆزیتیڤ 96 feet per second واتە velocityەکەمان پۆزیتیڤە بۆیە ئەپواردە ئەگەر ئەم جاریان لە شوێنی تیەکە هەش دابنینەوە نەگەتیڤ 32 times 8 plus 160 بکەین وەڵامەکەمان نەگەتیڤ 96 feet per second بۆ دەرەچێواتە ئەمانە بێ بە downward velocity بەرەو خوارەوە کەیەت لێرەدا velocity سەرەتاکە پۆزیتیڤەوە تامە ئەپواردە و velocityەکەی تریشمان کە نێگەتیڤ ئەمەیان بۆ downward پارتی دی لە پرسیاریەکەم what is the acceleration of the rocket at each instant واتە لە هەر کاتێکە
ئەکسلەرێشنی ژێمە دەتوانین بڵین یەکەم دێرڤەتیڤی ڤیلۆسیتیە یاخود دوو دێرڤەتیڤی پۆزیشن فانکشنەکەمان ئێمە پۆزیشن فانکشنەکەمان هەبوو ماینس 16t سکوێرد پلس 160t پلس 4 دووجار دێرڤەتیڤیەوە بکەین ئەمەیان جاری یەکەم و جاری دووەمیش تەنها بێ بە نێگەتیڤ 32 واتە ئەکسلەرێشن ئەم پرسیارە بێ بە نێگەتیڤ 32 feet per second square. Party E, when will the rocket reaches the ground? K, rocketەکە بەر زەوی دەکەوێت. ئەگەر دیقەتێ بین لە پرسیارەکەیە لەسەر زەویەوە هەڵنەدرابوو لە بەرزی 4 فیتەوە هەڵدرابوو یعنی لە بەرزی شوێنەکەەوە کە 4 فیت هەڵدرابوو ئەم ڕۆکێتە دوجار بەر زەوی بکەوێتەوە. بۆی ڕاستەخۆ دەتوانین بڵێن S of T سفرە و لەگەڵ ئەوەشە S sub 0 کەشمان سفرەکات یعنی ئینیشەڵ هایتی نامێنێ چونکە بەر زەوی ئەگەوێتەوە بەر ئەو شوێنە ناکەوێت کە هەڵدراوە بۆیە هەردووشان لەم کاتەیە سفرەکان. S of T ئەکەمان ئێمە minus 16t squared plus 160t plus 4ێکمان هەبوو ئێستا ئەمە بێت بە 0 ئەمە نامێنێت لەبەرەوەی بەر زەوی دەکەوێت بەر ئەو شوێنەی کە هەڵدراوە ناکەوێت وەم S of T ژە بێتەوە بە سفر کەواتە minus 16t squared plus 160t یەکسانە بێت بە سفر. لێرە هەوڵ بین t بدۆزینە و زانین چەندە دەتوانین لێرەدا نێگەتیڤ 16t باوبەش وەرگرین ئەو کاتە لێرە بێ بە t minus 10 equals to 0 ZPP بەکاربێنین ئەمەیان t سفرەکات ئەمەشیان t 10 ئەمەی بەشی یەکەمیان ناکرێ وەربگرین لەبەرەوەی t ئەڵێ یەکسانە بە سفر نە ڕۆکێتەکە هەڵدراوە تا 404 فیت ڕۆشتەوە دوای یا دۆ بەرزەوی کەوتۆ واتە مەودایەک ڕۆیوە واتە کاتی بەسەر کردووە واتە کات سەرف بۆ لێرەدا و کات ڕۆشتۆ ناکرێت کاتەکەمان سفر بێ بۆیە بە دڵنیای وەڵامی ڕاست ئەبێت بە 10 second. نمونەی دووەم A rock is thrown vertically upward from the surface of the moon at the velocity of 32 meters per second. The function S of t given کردو پێویست ناکە بدۆزینەوە represent the height of the rock t seconds after it was thrown. Option A, find velocity and acceleration of the rock at a time t. داوای velocity مانێکراوە وەکووتمان velocity یەکەم دێرڤەتیڤی position function positionەکەشمان given 32t minus 0.8 t square یەک دێرڤەتیڤ وەرەگرین ئەبێ بە 32 minus 2 کەڕەتی 0.8 تیژە بێ بە 1.6 t ئەمە velocity یەکەمان. دوای acceleration واتە چی واتە دوو دێرڤەتیڤ ئەوەی پێشووتر یەک دێرڤەتیڤمان وەرگرت پێویستەکە هەر لەم وەڵامەوە دێرڤەتیڤێکی تر وەرگرین 32کە بێ بە سفر نێگەتیڤ 1.6 ئەمەژە بێ بە acceleration ئەم پرسیارە. Party B, how long does the rock take to reach its highest point? لێرەدا داوای ئەوەمان لێکراوە کە کات بدۆزینەوە تی بدۆزینەوە کاتێکە ئۆبجێکتەکەمان ئەگاتە highest point لێرەدا واتە velocityەکەمان سفرە بێت لێرەدا داوای تی کردووە ئاگادار بین داوای هایتەکەی نەکردووە. Position functionەکەشمان لەسەر given بوو چەند بوو 32t minus 0.8 t squared یەک دەرڤەتیڤۆمە وەرەگرینەوە بە 32 minus 1.6 t equal to 0 واتە 32 یەکسانە بە 1.6 t دابەش 1.6 دابەش 1.6 ئەگەین تیەکەمان لێرە بێ بە 20 second. Party C, how high does the rock can go? چەند بەرز دەتوانێت بڕوات ئەم ئۆبجێکتیڤەوەتە highest point چەندە؟ لە دوای ئەوەی لە ئۆپشنەکەی پێشووترە ئێمە توانیمان تایم بدۆزینەوە ڕاستەوخۆ توانین ئەم تایمەی کە 20ە سەبستیوتی ناو پۆزیشنەکەی بکەین واتە بێ بە 32 times 20 minus 0.8 times 20 بە squared 32 کەڕەتی 20 دەکەین 640 minus 0.8 کەڕەتی جارێ سەرەتا 20ەکە سکوێرەکەین ئەبێ بە 400 ئەم 400 کەڕەتی 0.8 دەکەین ئەبێ بە 320 واتە وەڵامەکەمان 320 متر ئەتوانێت بەرز بڕوات. Party D, how long does the rock take to reach half of its maximum height? وە کەمێک لەمە پێشدۆزیمانەوە maximum هایتەکەمان یاخود highest pointەکەمان چەند بوو 320 متر واتە لێرەدا پرسیار لە تایم کراوە بۆ ئەوەی ئۆبجێکتەکەمان بگاتە نیوەی maximum height maximum هایتەکەمان 320 مترە نیوەکەی کە دابەشی دوویەکەین ڕاستەوخۆ بێ بە 160 متر واتە چەند کاتی پێویستە بۆ ئەوەی 160 متر بگاتە ئەویە. ئەمە لێرە هەندێک خوێندکار سەرەتا غەڵەت تێدەگاوە ئەزانی یەکسەر تایمەکە دابەشی دوویکەین ئێمە لەوەی پێشووترە کە تایممان 20 چرکە بوو نابێ یەکسەر دابەشی دووی بکەین بڵێن 10 سێکندە نە چونکە ئۆبجێکتێک ئەگەر بەرەو سەرەوە بڕوا چرکە بە دوای چرکە خاوبوونەوە ڕوئەیە بۆیە لەگەڵ سەرەتا و لەگەڵ بەشی ناوەڕاست و کۆتاییە جیاوازی هەیە لە خێراییەکەیە و جیاوازی هەیە لە گەیاندنی بە هایتەکەیە بۆیە ناتوانین ئێمە ڕاستەوخۆ دابەشی دووی بکەین ئەو کاتەی کە هەمانە.
بۆیە لێرەدا پێویستەکە تەنها ماکسیمم هایتەکە دابەشی دوو بکەین و بخێنە شوێنی s of t و بیدۆزینەوە واتە s of t-یەکەی کە هەمانە ئەبێت بە c2t minus 0.8 t squared ئێستا ئەم 160 مەتری کە دۆزیمانەتەوە s of t-یەکەمانە واتە c2t minus 0.8 t squared یەکسانە بە 160 ئەم 160 بینینە ئەم دی و گەورەکەش لە سەرەتادا بنووسین t squared دەکا plus 32t minus 160 یەکسانە بە 0 لێرەدا دەتوانین هەمووی دابەشی minus 0.8 بکەین بۆ ئەوەی کۆفیشنتەکەمان بە ئینتیجەر بۆ دەربچێت لێرە کە دابەشەکەن نێگەتیڤ نەگەرێت بە پۆزیتیڤ t squared پۆزیتیڤ c2 مانێ بە نێگەتیڤ c2 دابەشی 0.8 یەکەین ئەبێ بە 40 t نێگەتیڤ مانێ دابەشی نێگەتیڤەکەینە بە پۆزیتیڤ 160 دابەشی 0.8 یەکەین ئەبێت بە 200 لێرەدا پێویستەکە ئێمە بە کەوانە فاکتۆریزیشنی بۆ بکەین ئەگەر کرا ئەگەر نەکرا دەتوانین ڕاستەوخۆ بە یاسای دێڵتا وەری بگرین دێڵتاش چی بوو b squared minus 4ac ئەمە ڕاستەوخۆ پێمان دەڵێ ئایا ئەم کوادراتیک فانکشنە سۆلوشنی هەیە یاخود نە ئەگەر سۆلوشنی هەبێ پێشمان دەڵێ یەک سۆلوشنە یاخود دوو سۆلوشنی هەیە بۆیە دەتوانین ئەمە ڕاستەوخۆ بەکاربێنین ژمارەی بەردەمی سکوێرەکە بێ بە a کە یەکە ئەم ژمارەیە کە ناقص چل ئەبێ بە b و ئەم ژمارەش ئەمێنێتەوە c واتە دڵتا یەکسان ئەبێت بە نێگەتیڤ 40 بە سکوێردی minus 4 times a یەکەمان یەکە و c یەکەشمان 200 واتە لێرە بێ بە 1600 ناقص 4 کردی 200 ژەبێ بە 800 واتە دڵتاکەمان ئەبێت بە 800 کە پۆزیتیڤە لە سفر گەورەترە و واتە دوو سۆلوشنیشمان هەیە یاساکانی دۆزینەوەی ئەو سۆلوشنانەی t1 یەکسانە بە minus b plus square root of delta over 2a سۆلوشنی دومیشمان minus b minus square root of delta over 2a t1 کە لێرەدا minus b بیەکەمان خۆی نەگەتیڤە plus square root of 800 کە دڵتاکەمانە over 2a یەکەشمان یەکە واتە لێرە بێ بە پۆزیتیڤ 40 پۆزیتیڤ square root 800 بە نزیکراوەی تقریبا ئەبێ بە 28 لەسەر 2 واتە ئەمە بێ بە نزیکراوە چونکە square rootەکەمان بۆ شێوازە وەرگرت 40 لەگەڵ 28 ئەبێ بە 68 دابەشی 2 بە نزیکراوەی ئەتوانین بڵێن 34 سێکند ئەمە سۆلوشنی یەکەم سۆلوشنی دووەمیش t2 minus 40 minus square root of 800 over 2 times 1 وەکو پرسیارەکەی ترەمیش بەم شێوازە بە تەقریبی ئەتوانین بڵێن کە 28 دەکات square root 800 کەواتە ئەمە بە نزیکراوەی لێرەدا بە نزیکراوەی ئەبێت بە 12 over 2 بە نزیکراوەی وەڵامێکیشمان ئەبێت بە 6 سێکند واتە لە دوو کاتی جیاوازە هایتی ئەم پرسیارە دەگاتە 160 مەتر پارتی E How long does the rock aloft وشەی aloft واتە چەندێک لە هەوایە دەمێنێتەوە ئەم ئۆبجەکتەی ئێمە واتە بە شێوازێک لە شێوازەکان reaches the ground بۆی ئێمە نووسیمانە s of t equals to 0 s of t یەکەمان c2t minus 0.8 t squared یەکسان یەکەین بە 0 لێرەدا دەتوانین 0.8 t بە هاوبەش وەرگرین لێرە بێ بە 40 minus t equal to 0 یا ئەمە سفرە ئەمە سفر بە zpp 0.8 t equal to 0 کە دابەش یەکەین لێرەدا بۆمان دەرەچێت t سفر ئەمایان هەڵەیە impossible ناکرێم ئۆبجەکتە ئەم هاتوچۆی کردبێت و تیەکە هەر سفر بێ بۆیە لێرەدا کاڵین 40 minus t equal to 0 لێرەدا تیەکەمان یەکسانە بە 40 سێکند بابەتی سێمان بەناوی rates of change Some problems in derivative it requires finding the rate of change of two or more variables that are related to a common variable. To solve these types of problems, the appropriate rate of change is determined by implicit differentiation with respect to the required variable. واتەندێک لە پرسیارەکانمان کە بۆ دێتە پێشەوە زیاتر لە ڤێریبڵێک یا دوو ڤێریبڵی تێدایە ئایا کامیان فانکشنە و لە پرسیارەکەدا هیچ زانیارێک دراوە لەسەر ئەوەی کە کامە ڤێریبڵەکەیە چونکە گەر فانکشنێکمانە بێ دێرڤەتیڤی بۆ وەرگرین پرایمی بینێ بەڵام ئەگەر بزانین هەر حرفێکمانەیە پیتێکمانەیە کە ئەمە ڤێریبڵە پێویست ناکات پرایم یاخود دێرڤەتیڤ و بەشە وەربگرین بۆیە لێرەدا ئەم بابەتە کە لەبەر گرنگجەکەی ئێمە ئیکن بە سێ بەشەوە لە مەجەمەکەدا سێ جۆری جیاوازمانەیە تایپ 1 تایپ 2 لەگەڵ تایپ 3 بۆ ئەوەی خوێندکارانی ئەزیز تاقیکردنەوە گشتەکانی وەزارەتدا کە پرسیارێک هاتە بەردەستی لە rates of change ببزانە هی کام جۆرەیە بەپێی ئەوەش دەتوانێت شیکاری بۆکە بۆیە ئایا تایپ 1 یا 2 یا 3 وە شیکاری هەرێکیشان جیاوازە بۆیە لێرەدا ئێمە کردومانە بە سێ جۆری جیاواز
first type لە تایپی یەکەمدا لەناو پرسیارەکەدا زانیاری تەواومان هەیە کە کەم variable و کامەش فانکشنە لەناو حرفانی کە لەناو پرسیارەکە هەمانە. بۆ نمونە ئەڵێ y squared یەکسانە بە x squared، لێرەدا ئەڵێ find dy over dx، ئەو حرفەی کە لەسەرەوەیە ئەمە پێ دەوترێت فانکشن، کەواتە پێویستەکە ئێمە دێرڤەتیڤ بۆمە وەرگرین، ئەبێ بڵێن y prime، بەڵام ئەو حرفەی کە لە خوارەوە ئێمە تەنها variableەکە و کە هەمانە پێویست بە دێرڤەتیڤی ناکات. بۆیە لێرەدا مەبەستم ئەوەی پێویست بە پرایمەکەی ناکات. بۆیە لێرەدا y squared ئەبێ بە 2y prime وەکو implicit، بەڵام x squaredەکە نابێ بە 2x prime لەبەرەوەی variableە. باشە کەواتە ئەو حرفەی کە لەسەرەوە بێت y ئەوە فانکشنە پێویستەکە ئێمە پرایمی بۆ بکەین، بەڵام ئەو حرفەی کە x لە خوارەوە ئێمە variableە پێویست بە پرایم ناکات. نمونەیەکی تر y squared یەکسانە بە t squared، find dy over dt، وایەکە لەسەرەوەیە ئەمە فانکشنە، فانکشنیش پێویست بە پرایمەکە، بەڵام ئەمەی خوارەوە variableە، variable پێویست بە پرایم ناکات، بۆ ئێوە گەبینین 2y prime یەکسانە بە 2t. بەڵام وەکو نمونەی سێم ئەگەر بێت y squared یەکسان بە x squared، find dy over dt، لێرە وایەکەمان باشە کە فانکشنە و تێر پرایمێکی بۆ ئۆکەین، بەڵام لێرەدا حرفەکەمان تیە، تی لێرەدا بوونی نییە، ئاگادار بین. بۆیە لەم حاڵەتەدا ئەبێ ئاگادار بین ئێکسەکە زانیاری تەواومان نەبێت کە ئێکسەکەش فانکشنە. خۆی وەکو ئەم نمونەی یەکەم کاڵە assume that x and y are two differentiable functions of a variable t، وەکو ئەمە خۆی پێمان ئەڵێ وادا بنێ ئێکسەکە لەگەڵ وایەکە هەردووکیان فانکشنن. کاتێک کە ئەمەی وت ئەو کاتە زۆر بە ئاسایی هەم ئێکسەکە و هەم وایەکە تۆ چیان بۆ دانی پرایمیان بۆ دائنێ، تیەکە ئەگەر بێت variableە پرایمی نایتێ. بۆیە زۆر گرنگە خۆی پێمان ئەڵێ لە تایپی یەکەمە ئایا ئێکسەکەمان فانکشنە یاخود نە، یاخود بە شێوازێکی تر ئەوەیە کە dx over dt بنووسێ، کەواتە لێرەدا dx over dtش هەم واتای ئەوەی هەیە کە ئێکسەکەمان پرایمە، بۆیە دەڵێن 2y prime یەکسانە بە 2x prime. ئەگەر ئەمە x زانیاریەکمان نەبووە کە فانکشنە، ئەو کاتە کۆنستانت ئەبوو، ئەو کاتە ئەبوو بە سفر دێرڤەتیڤەکەی، بەڵام لە rates of change ئێکسەکەشمان زانیاریمان هەیە فانکشنە، بۆیە ئەبێ پرایمی ئەویش وەرگرین، y هەر فانکشنە هەموو کات پێویستەکە کە تۆ لەم بابەتەیە دێرڤەتیڤی بۆ بکەی. بۆیە جۆری یەکەمیان بەم شێوازەیە لەناو پرسیارەکەیان خۆی زانیاریمان هەیەتی. وەک نمونەی یەکەم assume that x and y are two differentiable functions of a variable t، ئەڵێ x لەگەڵ y هەردووکیان فانکشنن، باشە differentiable یعنی ability to have derivative-یشیان هەیە، variable tە، کەواتە لەم حاڵەتە ئێمە ئەزانین ئەبێ x-ەکەش پرایمی بینێ y-ئەکەش پرایمی بینێ، بیرمان نەچێت. بۆ ئەم ئیکوێشنەی کە هەمانە ڕاستەخۆ دەتوانین ئێمە دێرڤەتیڤ بکەین، لەبەرەوەی x-ئەکەمان فانکشنابێ بە 2x x prime plus 2y y prime equals to 0. ئەو جیڤنانی کە هەمانە dx over dt جارێکی دڵنیا ئەبینەوە کە x prime-ئەکەی هەشتا، ئەشتوانی بڵێن x prime x 3 y 4 then find dy over dt ئەشتوانی بڵێن y prime، فەرق ناکە. دوو کەڕەتی x-ئەکەمان دەتوانین 3 دا بنین، کەڕەتی x prime مان 8 plus دوو کەڕەتی y-ئەکەشمان 4 y prime نازانین ئەوە دەدۆزینەوە. دوو کەڕەتی 3 6 6 کەڕەتی 8 ئەمە بێ بە 48، دوو کەڕەتی 4ش ئەمە بێ بە 8 y prime equals to 0، 48ەکە ئەگەر بەرینە ئەو دی و 8 y prime یەکسانە بە negative 48، ئەمە دابەشی 8 دابەشی 8 لێرەدا y prime یاخود دەتوانین بڵێن dy over dt ئەوێ بە negative 6. نمونەی دووەم assume that x and y are two differentiable functions of a variable t، لێرەشدا پێوتین کە x و y-ئەکەمان هەردووکی فانکشنن، بیرمان نەچێ بۆ پرایم بۆ دێرڤەتیڤ، و لەگەڵەوەشا variableەکەمان تیە، ئەمەش فانکشنەکە دراوە بە ئێمە y یەکسانە بە square root of x dx over dt واتە x prime ئەڵێ یەکسانە بە 3، لێرەشدا x-ئەکەمان 4 و داوای چی لێکردوین dy over dt واتە y prime بدۆزینەوە. سەرەتا فانکشنەکە پێویستەکە دێرڤەتیڤ بکەین، y-ئەکەی ئەبێ بە y prime یەکسانە square root of x چۆن بوو دێرڤەتیڤ inside over دوو ئەوەندەی خۆی، ئەمە دوو ئەوەندەی خۆی نووسین، دێرڤەتیڤ inside دەکەی x، ئەگەر لە implicit و جاران بێ x ئەڵێن یەکە، بەس نە لێرە x فانکشن، بۆیە پێویستەکە ئێمە x prime بنووسین. y prime دۆزینەوە، x prime چەند بوو 3 دراوە بە ئێمە over 2 times square root x، x-ئەکەشمان 4، لێرەدا دەینووسین ئەبێ بە 3 over square root of 4 ئەبێ بە 2 کەڕەتی 2 ئەوژە بێ 2 بە 4 واتە 3 لەسەر 4 وەڵامی y prime کە لەمان کاتیشا بێ بە dy over dt.
نمونەی سێم assume that x and y are two differentiable functions of a variable t لێرەشدا پێمان وتراوە کە x y هەردووکی فانکشنن و تیەکەشمان variable x times y ئەمە فانکشنەکەیەکە دراوە بە ئەمە یەکسانە بەهشت ئەڵە dy over dt دەیە ئەمە y prime بیرمان نەچێ y یەکسانە بە 2 then find dx over dt ئەگەر لە پرسیارەکەشان نەیوتە assume that x-ەکە لەگەڵ y-ەکە فانکشنە ئەتوانین بە بابەتی dy over dt یاخود dx over dt وەکو ئاماژەم بێکە لە سەرەتادا x-ەکە یا y حرفەکە لەسەرەوە بێ ئەوە دێرڤەتیڤ و پرایمی بۆ دائەنێ بەڵام ئەو حرفەی خوارەوە پێویست بە پرایم ناکە بۆی لێرەدا پرۆداکتمانێ بیرمان نەچێ ئەگەر بمانەوێت ئەم پرسیارە هەڵگەین x times y یەکسانە بەهشت یاسای پرۆداکت چی بوو یەکەم فانکشن دێریڤەتیڤ x prime y-ەکە وەکو خۆی دوجار x-ەکە فانکشنی یەکەم وەکو خۆی y-ەکەش بە پرایمی دێرڤەتیڤی ژمارەش سفرە بۆ یاڵێن x prime times y plus x times y prime equals to 0 ئەوەی کە ئێستا هەمان بێت سەبستیوت دەکەین x prime پرسیارەکە داوای لێکردوین times y 2 plus x کە بمانەوە x سەبستیوت کەین سەیری پرسیارەکەکەین x نەدراوە بە ئێمە بۆیە پێویستەکە ئەو بدۆزینەوە times y prime-ەکەشمان دەیە یەکسانە بە سەفر لە پرسیارەکەدا داوای dx over dt پێویستەکە ئەمە بدۆزینەوە بەڵام سەیرەکەین x-ەکەشمان دیار نییە پێویستەکە x-ەکە خۆمان بەجیا بیدۆزینەوە ئەگەر بگەڕێنەوە بۆ پرسیارەکە x times y یەکسانە بە 8 بۆ ناو پرسیارەکە لێرەدا پێی وتوین y-ەکەمان 2 بۆ یەتوانین سەبستیوتی y بکەین بە 2 بۆ دۆزینەوەی x x times 2 is equal to 8 divide by 2 ئەتوانین بڵین x-ەکەمان 4 بۆیە پێویستەکە ئەم فکرەیەمان هەبێ لە پرسیاری وەزاریشان بابەتەیە جاری وایە x یا y یەکێکیان دیار نابێت و پرسیاریش لێ ناکات لەسەری پێویستەکە خۆت لە ناو سۆڵوشنەکەیە بیدۆزیتەوە کەواتە لێرەدا دەتوانین 4 بنووسین کەواتە 2x prime plus 4t 4 کەڕەتی 10 یەکسانە بە 0 چلەکە بەرینەوە دی و 2x prime equal to negative 40 divide by 2 x prime یاخود dx over dt یەکسانە بێ بە negative 20 نمونەی چوارەم a particle moves on the graph of a function y یەکسانە بە sin x find dy over dt at the value x equals pi over 6 knowing that dx over dt equals to 2 ئەمە زۆر گرنگە کە دراوە بە ئێمە لە پرسیارەکە وەکو زانیاری نییە بڵێ x-ەکە لەگەڵ y-ەکە هەردووشیان differentiable functionن ئاوی لە نمونەکانی پێشوو درهمان بوو ئەی چۆن بزانین کە x فانکشنە لێرەدا نووسراوە dx over dt واتە x prime 2 بۆ ئێمە خاڵێکی ترە کە ئێمە توانین جای بکەینەوە کە x-ەکەشمان فانکشنە لێرە dy over dt ئەمەش بەڵێ y-ەکەمان لێرەدا ئەویش فانکشنە و پرایمی هەیە x-ەکەشمان گیڤنە فانکشنەکە یەکسانە بە y sin x ئەگەر دێرڤەتیڤ بکەین ئەمە بێ بە y prime لێرەدا ئەم x-ئەمان بیر نەچێ x فانکشنە بۆیە بێ بە x prime سەرەتا ئەنگڵەکە وەرەگرین دوای ئەوە ساینەکەشمانە بێ بە کۆساینی x لێرەدا y prime پێویستەکە بدۆزینەوە x prime-ەکەشمان هەیە 2 times کۆساینی لێرەدا بێ بە pi over 6 pi سەوەشتایە دابەشی شەشەکەینە بێ بە c تۆ بە حاسبەش دەتوانین جواب بیتەوە کەواتە بێ بە square root of 3 over 2 2 کانسڵە بێ واتە وەڵامەکەمان ئەبێت بە square root of 3 Second type تایپی دووەممان جۆری دووەممان لە بابەتی rates of change کاتێکە موشانەمان بینی rates of change how fast velocity increase decrease لەگەڵ موشانی ترا کە بۆ measurement بەکارێن area volume length width distance لەگەڵ height ئەو کاتە ڕاستەخۆوەک وایە داوای دێرڤەتیڤ کرابێکەواتە بۆ موشانەیە ناسینەوە کە ئەمە بابەتی rates of change کاتێکە ئەگەر وشەی rate لەگەڵ area هاتبێ یاخود rate of change یاخود هەر وشەیەکی تر لەگەڵ area volume یاخود ئەو وشانەی تر هاتبێ ڕاستەخۆوەک وایە داوای چیمان لێکە دێرڤەتیڤ بۆ نمونە area prime volume prime length prime width prime distance prime لەگەڵ height prime واتە داوای دێرڤەتیڤی لێکردوین بۆیە بەم وشانەیە تایپی دووەم دەناسینەوە نمونەی یەکەم A rectangle has a length of 2t plus 1 and a width of square root of t. Find the rate of change in area of the rectangle when t varies. ئەگەر rectangle ێکمان هەبێت واتە لاکێشەیەکمان هەبێت ئەڵێ length درێژەکەی 2t plus 1 پانیەکەش هەبێت بە square root of t. لێرەدا ئەمە ئەو rectangle کە لە پرسیارەکەدا باسی لێگراوە پرسیارەکە لێرەدا داوای ئەومان لێگا find the rate of change واتە derivative
تەنها داوای ئێریای سادە نەگرۆ بەڵکو داوای چی گرۆە ئێریا پرایم بۆی سەرەتا پێویستەکە ئێمە یاسای ئێریای ڕێکتەنگڵ بزانین ئەویش بەوەی چی کە length times width کەواتە لێرە هەمانە L times W L درێژەکەیە کە چەندەکات ئێریا یەکسانە بە 2t plus 1 times widthەکەشمان کە بێ بە square root of t ئەمە نۆرماڵ یاسای ئێریامان دۆزیەوە بەس لە پرسیارەکە داوای rates of change کرا واتە دێرڤەتیڤیکە بۆی لێرەدا ئێریاکەمان فانکشنەکەمانە کە دایانێنەوە و t variable بۆیە دەستەکەین بە وەرگرتنی دێرڤەتیڤ بەشتوانین بڵێن da capital over dt واتە variableمان تیە لێرەدا وەک دەبینێن پرۆداکتمانێ بۆ ئەتوانین یاسای پرۆداکت جەبەجەکەین فانکشنی یەکەم دێرڤەتیڤ 2t plus 1 یەکەکە سفرەکە 2tش دووەکە واتە ئەمە 2 times فانکشنی دووەم ئەو دووە دێرڤەتیڤی فانکشنی یەکەم بوو فانکشنی دووەم وەکو خۆی نووسینەوە پلاس ئەم جارە فانکشنی یەکەم وەکو خۆی ئەنووسینەوە تایمز دێرڤەتیڤی فانکشنی دووەم ئەمیش سکوێر ڕوتە بەڵام تی ڤێریەبڵە بۆیە بێ بە 1 لەسەر دوو ئەوەندەی پرسیارەکە خۆی ستێپی دواتر 2 square root of t plus ئەمە دەتوانێت کەڕەتی ئەم یەکەی سەرەوە بێت 2t plus 1 all over 2 square root of t لێرەدا ژێری ئەم بەشەیان یەکە پێویستەکە یەکسانی کەین بۆیە دەنووسین 2 square root of t کامل هەرمی ئەمە بێ کەڕەتی سەرەوە و کەڕەتی خواروشکەین بۆیە لە ئەنجامی ئەم کەڕەتە چیمان دەست دەکەوێت 2 square root of t کەڕەتی 2 square root of t ئەبێ بە 4t plus ئەم دیوەکو خۆی نووسینەوە 2t plus 1 all over 2 square root of t ئەنجامی کۆتاییمان ئەبێ بە 6t plus 1 over 2 square root of t تێبینێکی زۆر گرنگیش سەبارەت بە جۆری دووەم و سێم تایپی 2 تایپی 3 ئەم جۆرە پرسیارانە کە ئێمە نووسیمانە لە وەزاریشە لە پرسیارە وەزارەکان ڕێک وەکو ئەم بابەتانە یەتەوە تەنها ژمارە ئەتوانێت بگۆڕێ نمونەی دووەم لە تایپی دووەم The rate of increase of radius of a circle is 3 cm per second. Rate of increase واتە derivative واتە radiusیش r r prime ئەبێت بە 3 واتە لە پرسیارەکە بێت جوان تێبگەین rate of increase واتە derivative radiusi circleێکیش ئەو سێگمنتەیە ئەو لاینەیە کە لە سنتەری سێرکڵەوە ئەچێت بۆ سەر سرفەیسی سێرکڵەکە بەم شێوازە ئەوە ئێستا دراوە بە ئێمە بە derivative r prime یەکسانە بە 3 Party A. Find the rate of increase of the circumference. Circumference بەزەوام rate of increase ئەکەی بێ بدۆزینەوە کاتێک ئەگەر پێویستمان بوو r نوێ بۆ ئەم یاسایانە پێویستەکە ئێمە خۆمان بزانین circumference circle یەکسانە بە 2 pi times r یاساکان چه یاسای پێشووتر نمونەکە area of rectangle circumference area circle ئەمانە پێویستە خوێندکار خۆی بیزانێ ئێمە لێرەدا دەینووسین خوێندکاریش هەرم جارە بە سێتی circumference یەکسانە بە 2 pi r لێرەدا پێویستەکە rate of increase واتە derivative بکەین کەواتە c prime 2 پایەکە وەکو خۆی ئەنووسمەوە لەبەرەوەی constant multiple ئێمە derivative بۆ وەرناگرین r ەکەش لەبەرەوەی سەرەتا r prime بۆ وەرگیراوە لە پرسیارەکەی گیڤنە ئەبێ بە r prime ئێستا لێرەدا ئەزانین کە r ەکەمان فانکشنە چونکە ئەگەر variable بۆ بوو بە یەکەوە کاتە بەڵام بۆیە لە پرسیارەکە وتێت rate of increase ئەم radiusە کەواتە لێرە ئەبێ بە r prime ئەوەی کە ژمارەکانمان هەیە لە شوێنی خۆی دابنێنینەوە r prime ەکەمان 3ە 3 کەڕەتی 2 pi کەواتە وەڵامەکەمان ئەبێ بە 6 pi ئەو r کە بە ئێمە درابوو radiusi سادە بوو کە نۆ نووسراوە بەڵام ئێمە هیچ بەکارمان نێنا لەبەرەوەی ئاڕی سادەمان بۆ نەمایەوە لە پرسیارەکەیە بەڵام ئەگەر دیقەت بین لە پارتی B find the rate of increase of area of this circle area circle ish کە بیزانین pi times r square بەڵام لەبەرەوەی داوای rate of increase کردواتە derivative کاتە a prime یەکسانە بە pi constant وەکو خۆی r squared r ەکەمان فانکشنە چۆن derivative بکەین ئەبێ بە 2r r prime بەم شێوازە ئێمە توانین derivative بکەین لێرە شۆ دەتوانین بڵین a prime equals to pi times 2 times r سادە ئەم جارە 6 بەکارێنین چونکە دانەیەکمان هەیە لێرە r و r prime ەکەشمان کە لە پرسیارەکە درابوو 3 بۆیە بە شێوەیەکی گشتی ئەمامی 2 کەڕە 3 6 کەڕە 6 دەبێت بە 36 pi بەم شێوازە دەبێت بە area of this circle نمونەی سێم The radius of the base of a cylinder of a revolution is square root of t plus 2 and its height equals to 1 over 2 square root of t. Find the rate of change in volume of the cylinder as t varies. اگر دقت بین لەم وێنەیەدا کە من کێشاومە ئەمە وێنەی سلندەرە هایتەکەمان h و ڕێدیوسی بیسەکەشمان r لێرەدا پێویستەکە ئێمە ئەوە بزانین کە volume of cylinder یاساکەی چییە کەواتە pi
r squared times h ئەمە یاسای volume of cylinder کە پێویستەکە خوێندکار بیزانێت r ڕەکەمان given h ەکەش given substitute دەکەین کەواتە v cylinder is equal to pi times r squared r ڕەکەمان square root of t plus 2 کامل دەبێت بە squared h ەکەشمان کە height 1/2 square root of t لێرەدا ئەگەر کەڕەتیان بکەین simplify ئەم یەک لەسەر دوو کەڕەتیان pi بکەین دەبێت بە pi over 2 ئەم دووەش لەگەڵ ئەم square root کانسڵە بێتەوە بێ بە t plus 2 times square root of t واتە ئەمە ڤۆلیۆمی پرسیارەکەیە بەڵام پرسیارەکە ئەگەر دقت بین داوای چی کردووە rates of change واتە دێرڤەتیڤی ڤۆلیۆمەکە لێرە ئێمە تەنها ڤۆلیۆممان دۆزیەوە بۆی پێویست دەکات لێرە بە دوای ئێمە چی بکەین دێرڤەتیڤی بۆ بدۆزینەوە بۆی ئەڵێن v prime پای لەسەر دوو ژمارەیەکی کۆنستانتە وەکو خۆی نووسینەوە ئەم بەشەی تران کە ئەمێنێتەوە پێگاتۆ لە دوو فانکشن بۆیە بە یاسای پرۆداکت دێرڤەتیڤەکەین t plus 2 ئەمەی کە لە دەستە چەپ هەمان ئەگەر دێرڤەتیڤیکەین ڤێریبڵەکەشمان t بێ یەکەکات واتە یەک times square root t ەکە وەکو خۆی plus دوای ئەوە t plus 2 کە فانکشنێکە وەکو خۆی ئەبێ بینووسینەوە times دێرڤەتیڤی square root of t ەکەشمان ڤێریبڵە بۆیە بێ بە یەک لەسەر دوو ئەوەندەی فانکشنەکە خۆی کەواتە بەم شێوازە ئەگەر سمپلیفایشی کەین pi over 2 یەک کەڕەتی square root of t plus t plus 2 over 2 square root of t لێرەدا ژێری ئەم بەشەیان کە یەکە پێویستەکە ئێمە ژێری یەکسانکەین بڵێن 2 square root of t کەڕەتی خوارەوە و کەڕەتی سەرۆشی پێویستەکە بکەین کەواتە لێرە 2 square root of t کەڕەتی ئەم square root of t سەرەوە بێ بە 2t plus t plus 2 ئەکەی دەسی ڕاست over هەر هەمووی 2 square root of t لێرەمە ئەم بەشە بەم شێوازە پای لەسەر دوویەکیشی لە بەردەما هەیە زیاتر دەتوانین ئەو ژمارە کۆ بکەینەوە بێ بە pi over 2 بەشی سەر و هەمێ بێ بە 3t plus 2 over 2 square root of t بەم شێوازە دەتوانین بڵین ئەمە وەڵامێکی گونجاو بۆ ئەم پرسیارە بەڵام لە پرسیاری وەزاری ئەم ساڵیشدا بینیمان کە لەم جۆرە نمونەیە پرسیار هاتە بۆ و پێشی وتبین تیەکەمان چەنە بۆ یە کاتێک کە تیەکە گیڤن بێ پێویست ناکە زۆر سمپلیفایکەین هەر تەنانەت یەکەم ستێپی دێرڤەتیڤەکەمان وەرگرت ئەو کاتە دەتوانین تیەکە سەبستیوت بکەینەوە و ژمارەمان بۆ دەرەچێت بۆیە لێرە دەتوانین لێرەدا بۆستین بڵین ئەمە وەڵامی ئەم پرسیارەیە نمونەی چوارەم volume of a cube increases 24 centimeter per minute while its length increases 2 cm per minute. What is the length of a side of the cube? کەواتە لێرەدا پێویستەکە ئێمە ڤۆلیۆمی کیوب بزانین وەکو لەوێنەکەوە دیارە هەموو سایدەکانی یەکسانە درێژی پانی بەرزی هەموو سایدەکانی هەمان یەکەی پێوانەی هەیە بۆ یەتوانین لێرەدا بڵین ڤۆلیۆمەکەی بێ بە x cubic کەواتە لێرەدا هەموو سایدەکان یەکسان ئەمە یاسای ڤۆلیۆمە ئەڵێ ڤۆلیۆمی کیوبیک increases کەواتە v prime بێمان وتراوە 24 کاتێک length یعنی درێژی سایدێکی increases وشە increases واتە derivative کەواتە x prime x ێکی شێبێ بە x prime ەکە شێبێ بە 2 ئەو داوای ئەوەی لەکردین کە ئێمە x ەکەی بۆ بدۆزینەوە لە دوای ئەوەی کە گیڤنەکانمان نووسی بە ئاسانی ئەتوانین ئێمە پرسیارەکەشی کارکەین بۆیە ڤۆلیۆمی کیوب ئەبێ بە x cube ئەگەر derivative وەرگرین ئەبێ بە 3x squared x prime v prime ەکەمان 24 3 کەڕەتی x squared times x prime ەکەشمان 2 دەتوانین دەستە ڕاست سمپلیفایکەین بڵێن 24 یەکسانە 3 کەڕەتی 26 x squared divide both by 6 by 6 so the answer is 4 یەکسانە بە x squared واتە x ەکەشمان ئەبێت بە تەنها 2 لێرەدا ناتوانین بڵین negative and positive 2 لەبەرەوەی x represenتی چیمان بۆکە درێژی مێژەرمەنتەکانیش درێژی پانی بەرزی هەرگیز نێگەتیڤ نابێ بۆیە تەنها x ئەڵێن چەندەکە 2 سانتیمی پۆزیتیڤ نابێ نێگەتیڤ هەڵبژێری نمونەی پێنجەم هەر سەبارەت بە cube volume of a cube increases بۆ ئەو ژمارە 24 while its surface area increases what is the length of a side of a cube وەکو پێشتر وتمان volume cube ئەبێت بە x cube ئەوتمان هەموو سایدەکانی یەکسانە surface area cubish ئەوەی هەمان بێت پێویستەکە بیزانین بێگاتووە لە 6 x squared ئەم دوو یاسایە پێویستەکە وەکو یاساکانی پێشووتر بزانین لێرەدا volume increases واتە v prime 24 دەکات و لێرەدا پێوتین surface area increases واتە derivative بیرمان نەچێت وشەکان کە لە تایپی 2 هەمانە ئێستا لێرەدا داوای ئەومان لێکراوە length of a side x سادە بدۆزینەوە بەبێ x prime هەر length of a side باشە
لێرەدا پێویستەکە یاسای ڤۆلیۆم بەکاربێنین و پێویستیشەکە یاسای سرفیس ئێریا لێرەدا دەتوانین بڵێن سرفیس ئێریا ئۆڤر کیوب چەند بوو 6x سکوێرد لێرەدا ئەگەر دێرڤەتیڤێک وەرگرین سرفیس ئێریا ئیکوەلز تو 2 12x x پرایم لێرەدا سرفیس ئێریا بە پرایمی چەندە 12 بە ئێمە دراوە لێرە بێ بە 12 x پرایم داوای xەکەی کردووە کە سایدە و x پرایمیشی نەیەوە بۆ هەردوو لاگەر دابەشی 12 بکەین دابەشی 12 لێرە بێ بە 1 یەکسانە بە x times x prime لێرەدا دەتوانین ئێمە بڵین x prime وەرگرین بۆیە هەردوو لا دابەشی x یەکەین دابەشی x لێرەدا دەتوانین بڵین 1 over x یەکسانە بە x prime لە یاسای ڤۆلیۆمی کیوبیشەوە کە یەکسانە بە x کیوب دەتوانین یەک دێرڤەتیڤ بکەین کە بێ بە 3x squared x prime v prime-ەکەمان گیڤنە بە ئێمە 24 یەکسانە بە 3 کەڕەتی x squared کەڕەتی x prime بیرمان نەچێ x primeش لێرە چەند نووسراوە کە دۆزیمانۆ 1 over x بۆی لێرەدا بە ئاسانی دەتوانین بڵین 24 یەکسانە بە 3 کەڕەتی x-ێک لێرە سمپلیفای بێ x-ێکش لێرە سمپلیفای بێ یەک x-مان بۆمێتەوە دابەشی 3 گەین دابەشی 3 بۆمان دەردەکەوێت کە x کە سایدی کیوبەکەی یەکسانە بە 8 سانتیم نمونەی شەشەم Find the rate of change of the distance between a particle moving on the graph of a function y yeksanı by sine of x and the origin, given that dx over dt yeksanı by 2 cm per second. Lerde davay olmayan distance بدوزینو بەڵام بە prime بە derivative rate of change لە بینی particle لە سەرم function origin. کەواتە ئێمە distance یاساکەی لە بینی 2 point هەمانە point یەکەممان بۆنە point A ئەمەی کە origin بێ واتە 0 0 و پوینتێکی تریش کە b بێت لەسەر فانکشنەکەی کە هەمانە ئەتوانین بڵین x و y هەر پوینتێک بێت لێرەدا y یەکەمان پێدراوە چەندەکە sin of x واتە x و ساینی x ئەتوانینەوە بکەین بە پوینتێ ئەمیش پوینتێک کەواتە ئەتوانین ئێستا دیستنس بۆ ئەم دوو پوینتە بدۆزینەوە لە دوایەوە دیستنسەکەمان دۆزیەوە بە دێرڤەتیڤیشی گەین چونکە پرسیارەکە داوای ڕێت ئۆف چێنجی دیستنسی کردووە لێرەشدا یاسای دیستنسمان هەیە کە یەکسانە بە square root of x2 minus x1 all squared plus y2 minus y1 all squared دەتوانین بە خۆمان لێرەدا بنووسین ئەمە x1 ئەمە y1 ئەمە x2 ئەمە y2 x2مان x ئەمانیسی سفر یەکەین plus y2 کەشمان کە sin of x minus سفر کە y1 کامل لەژێر square root ئەبێت بە دیستنسی ئێمە لێرەدا x مانی سفر هەربێتەوە بە x squared plus ساینەکەشمان مانیسی سفرێکین ئەبێ بە sin squared ئەمە دیستنسمان دۆزیە بەڵام پرسیارەکە داوای چی لێ کردبووین rates of change بۆیە پێویستەکە ئێمە دێرڤەتیڤێکی بۆ وەربگرین دێرڤەتیڤی ئەم جۆرە پرسیارانەی square root چۆن وەرەگیرێت ئەبێ بڵێن دێرڤەتیڤی inside لەسەر دوو ئەوەندەی خۆی لێرەدا بەشی یەکەم کە x squared مان هەیە دێرڤەتیڤەکەی بێ بەچی 2x x prime ئەو x prime بۆ لەبەرەوەی لە پرسیارەکەدا پێی وتوین کە x فانکشنە prime dx over dt بۆیە کاتێککە ئەمانەوەی دێرڤەتیڤ بۆ x وەرگرین بیرمان نەچێ بێ x prime بنووسین plus sin square دیش دەکرێت بەم شێوازە بەکەوانە بنووسین وەکو چین ڕۆڵ بڵێن 2 کەڕەتی ساینەکە خۆی تایمز دێرڤەتیڤی ساینی ژەبێت بە کۆساین ئەمە دێرڤەتیڤی بەم شێوازەوە بیریشمان نەچێ x-ەکەشی فانکشنەکەواتە لێرە نووسین 2 کەڕەتی sin of x times cosine of x ئەمی ژەبێت تایمیسی چی بکەین x prime لەبەرەوەی ئەنگڵەکەی x و فانکشنە لەسەر دوو ئەوەندەی پرسیارەکە خۆی لێرەدا دەتوانین بڵین ئەم x prime و ئەم x prime بە کەمەن وەرگرین لە بەشی سەرەوەیە بە دواتر بینووسینەوە واتە 2x plus 2 sin x cosine x over 2 times ئەمەی خواروکە هەمان بێت و کاملیش لەبەرەوەی ئێمە کەمانێکمان وەرگرتووە x prime بەم شێوازەش دەتوانین ئێمە دێرڤەتیڤ بکەین ئێستا x prime-ەکەمان گیڤنە لە پرسیارەکە پێی وتوین کە دوودا ئەنێمەوە لە شوێنی خۆی واتە یەکسانە بێ بە 2x ئەم بە 6 کە هەمانە ئەتوانین ئایدنتی بۆ بەکاربێنین تەمان بەپێی ئۆپشنەکانی وەزاری سەری ئۆپشنەکان A B C D هەڵبژاردنەکانی وەزاریەکەین بزانین ئایا چ جۆرێکی لێیە من ئەتوانم لێرەدا ئایدنتی بەکاربێنم بڵێم یەکسانە بە sin 2x over 2 times x squared plus sin squared ئەو x prime-شی کە هەمانە لە پرسیارەکە دراوە دووە ئێستا ئێمە دەتوانین simplify کەین بڵێن دوو کانسڵە بێتەوە واتە وەڵامەکەمانە بێ بە 2x plus sin 2x over square root of x squared plus sin squared نمونەی حوتەم the length of each two equal sides of an isosceles triangle is s and the angle between these sides is theta
وەک لە وێنەکەدا دەیبینین ئەگەر وێنەشمان نەداتێت دەتوانین خۆمان isosceles triangle واتە سێگۆشەیەکی دوو لا یەکسان پێشووتین کە ئێسە ئێسێک بۆم لە ئێسێک بۆم لە ئەمە دوو سایدە یەکسانەیە و the angle between ئەنگڵێکی ژێ لە بینیانە بە ناوی ثێتا بۆیە بەم شێوازە دروستمان کردووە دوو پرسیار هەیە لەسەر ئەم سێگۆشەیە پرسیاری یەکەمیان ئەڵێ prove that the area of the triangle is a یەکسانە بە 1/2 s squared sin theta بۆ پارتی A پێویست بە هیچ کارێک ناکا بۆیە لە پرسیارە وەزاریەکانە پرسیارمان نییە لەسەر prove that یان show that بێنێتەوە بڵادێ و پرسیارم بۆ prove کە لەکوێ هێناومانە بۆ شێوازەنێت تەنها 4 هەڵبژاردنمان هەیە خوێندکاری ئەزیز وەڵام ڕاستەکە کە هیچێکە لەم هەڵبژاردانە هەڵیەبژێرێ بۆیە ئەم جۆرە پرسیارانە پێویست ناکا پرۆڤەکەی خوێندکار بزانێ تەنها ئەم یاسایە بزانە یاسای isosceles triangle کە دوو سایدی یەکسانە ئەنگڵێک لە بینیان ئەبێت بە 1/2 s squared sin theta ئێسەکە درێژی سایدەکانە ئەگەر لە ئیمتحانی وەزاری بێتەوە ژمارەمان بەدە ژمارەکە سکوێرەکەین وەکو ساڵێکیان هێناوێنێتەوە بەو شێوازە و کردویانە بە 6 واتە 6 سکوێر دەگەی و کاتە بێ بە 36 پارتی A پێویست ناکە ئێمە شیکاری بۆ بکەین تەنها بەزانینی ئەم یاسایە فۆرمولەی 1/2 s squared sin theta کێشەکە چارەسەرە بێت پارتی B Given that theta is increasing by 1/2 radian per second وشي increase هادو كواتا rate of change كواتا ويدراو بإما theta كي سادنية چيا theta prime يقل سردوه كبير من نچه Find the rate of change in area derivative أبي بدوزينوا rate of change واتا derivative كاتيك أنقلا كمان أوبي ويم داوا كاريانا من لكراوا كاريا prime دوزينوا كاتي أنقلا قشمان over 3 كواتا لبرمان كل بارتي أيوا area يكسانه ب 1/2 s squared sin theta اما یاسای سێگۆشەیەکی دوولا یەکسان کە لە بینیانە ئەنگڵێکمان هەیە داوای area prime مان لێکراوە کەواتە a prime یەکسانە یەک لەسەر دوو ژمارەی کۆنستانتە دێرڤەتیڤی بۆ وەرناگیرێ s پاوەری 2 s خۆی ژمارەیە چونکە درێژی سایدەکان ئەمیش کۆنستانتە وەکو خۆی ئەینووسینەوە sin theta لێرەدا پێویستەکە ئێمە دێرڤەتیڤ بۆ ئەنگڵ وەرگرین دوای دێرڤەتیڤیش بۆ ساینەکە theta بێ بە theta prime ساینیش بێت بە کۆساینی theta لێرە داوای کە هەمانە ژمارەکانمان پێدراوە سەبستیوت دەکەین a prime یەکسانە بە 1 لەسەر 2 s پاوەری 2 theta prime چەنە لێرەدا 1/2 times کۆساینی ئەنگڵەکەشمان پای لەسەر 3 پای 1/8 بەشی 3 کەین ئەتوانی بنووسین 60 ئەم 1 لەسەر 2 کەڕەت 1 لەسەر 2 بە 1 لەسەر 4 کەڕەتی s squared times بە حاسیبەش کۆساینی پای لەسەر 3 ئەوش هەر 1 لەسەر 2 ئەم 1 لەسەر 2 کەڕەت 1 لەسەر 4 واتە 1 لەسەر 8 کەڕەتی s squared ئەشتوانە بنووسین s squared لەسەر 8 نمونەی هەشتم Satellites in space can measure the angle theta as shown in the figure, where theta is the distance between the satellite and Earth, and theta is the radius of the Earth. وقابلين لما ينادى باسی ئەم سەتەلایتەمان بۆکە لە سپەیسە ئەمیش دوو پرسیاری لەسەر پرسیاری یەکەمیان ئەڵێ show that وەکو وایە بڵێ proof کە بیسەلمێنێ وەکو پرسیاری ڕابردوو خوێندکار هیچ پێویست ناکات proof و شەوزات بزانێت چونکە لە پرسیارە وەزارەکانە هەڵبژاردنە بۆیە تەنها بەزانینی ئەم فۆرمولەیە بۆ بابەتی سەتەلایت کەواتە h یەکسانە بە r times 1/sin theta minus 1 بۆ خوێندکارانی کە ئارەزومەندن بزانن پرۆڤی ئەم پرسیار و پرسیاری پێشووتریش حەوتەم لە ناو مەلزەمەکەی شیکاری پرۆڤەکانمان کردووە بەڵام پێویست ناکە بۆ پرسیارەکانی وەزارەت بزانەکە فۆرمولەی سێگۆشەکە و فۆرمولەی سەتەلایتەکە چییە ساڵێک پرسیاریان ناوتۆ لەسەر ئەم بابەتە فۆرمولەکەشیان ناوە بە خوێندکار یاساکەشیان ناوەتی تەنها تۆ دێرڤەتیڤەکەی بۆیە تەنها ئەم یاسایە بزانین بەسە لە پارتی بیە داوامە لێکراوە find the rate of change of h دێرڤەتیڤی h-ەکەمان بۆ بکە with respect to theta واتە تەنها بەپێی theta نیشەمان بۆ بکە واتە لێرەدا theta دێرڤەتیڤ نییە وەکو وایە بڵێ dh over d theta لێرەدا ئێمە theta-کەمان prime ناکەین تەنها h-ەکەمان prime ئەەکەین ئەگەر ئەنگڵەکەمان c بێ r-ەکەشی پێیاوین کەواتە h کە فۆرمولەکەمانە یاساکەمان یەکسانە بە r times 1/sin theta minus 1 ئەمەش لەناو برێکێت ئەمە یاسا فۆرمولەکەمانە ئێمە داوامە لێکراوە دێرڤەتیڤ بکەین کەواتەڵین h prime r ژمارەیە کۆنستانتە بۆیە دێرڤەتیڤ ناکرێ وەکو خۆی کەوانەکە دێرڤەتیڤەکەین لەناو کەوانەکەیە 1 لەسەر sin theta minus 1مانێ ئەم ماینزەکە دێرڤەتیڤەکەی سفرە بەجێ ئێڵین لە دوای ئەو 1/sin theta بێ بە دابەش بیکەین یاسای دابەش فانکشنی سەرۆ دێرڤەتیڤ ژمارە یەکە یەک دێرڤەتیڤی سفرە سفر کەڕەتی خوارەوە سفر ماینە ئەم جارە فانکشنەکەی سەرۆکە یەکە وەکو خۆی نووسین و دێرڤەتیڤی ساینە بێ بە
cosine theta over فانکشنەکەی خوارەوە بە سکوێر دی. لە دوای ئەمە دەتوانین ئەم سمپلیفایەکەین بڵین ئارەکە وەکو خۆی بەشی سەرەوەم سفرەکە ئاڕۆ ماینزێکە ڕەتی کۆساین بێ بە ماینس کۆساین ئۆڤەر ساین سکوێر. لێرەدا دەتوانین ژمارە گیڤنەکان سەبستیوت بکەینەوەتە h پرایم ئارەکەمان کە چەندە لێرە دراوە 6373 تایمز ماینس کۆساینی ئەنگڵەکەمان سیە ئۆڤەر ساین سکوێر دی سی. کەواتە لێرەدا دەتوانین بڵین 6373 ماینس کۆساینی سی کۆساینی سی ژەبێ بە ڕەگی 3 لەسەر 2 هەمووشی لەسەر ساینی سی 1 لەسەر 2 سکوێریشەکەی ئەبێ بە 1 لەسەر 4 وەڵامی کۆتاییمان ئەبێ بە نێگەتیڤ 12746 ڕەگی 3. Third type, typی سێیەمیش کە یەکەین بە دوو بەشەوە بەشێکیان for ladder and airplane problems we have to use the Pythagorean theorem. جۆرێکی تریشان بەشی دووەمیانەوەی for balance problems use the tangent rule. بەڵام لێرەدا کە باسی ئێرپلەینەکەین تەنها یەک پرسیارمانەیە ئەوش لە کتێبە کوردەکان نووسراوە بۆ تێڕوانین و ئەم ساڵیش تەرک کراوە. وەکو وتمان بۆ لادەر پێویستەکە ئێمە Pythagorean theorem بەکاربێنین. ئەوش ئەوەیە کە right angle triangleێکمان هەبێت سێ گۆشەیەکمان هەبێت گۆشەیەکی 90 بێت سێ لای هەبێت a squared plus b squared یەکسانە بە c squared پێویستەکە ئێمە ئەم یاسای Pythagorean theoremە بەکاربێنین. وەک نمونەی یەکەم کە لێرەدا باسی لادەرێکمان بۆکە بۆی ئێمە پێویستەکات Pythagorean theorem بەکاربێنین. نمونەی یەکەم a 25 feet long ladder is leaning against the wall. The base of a ladder is pulled away from a wall at a rate of 2 feet per second. وەگە بینین لێرەدا ئەمەی لە وێنەکەدا دیارە بەم شێوازە کە هەمان بێت دەتوانین بۆ خۆمانی بکەین بە سێ گۆشەیەک بەم شێوازەی کە هەمانە ئەمەمان ئەگەر 25 فیت بێت و لێرەشا بەیسەکە توانین بە x دابنەوەکو لە وێنەکەدا دیارە و بەرزیش بە وای حساب دەکرێت ئەمە ئەکرێت بە سێ گۆشەیەک. لێرەدا زانیاریکی ترمان هەیە کە ئەڵێت the base of the ladder مەبەستی x-ەکە is pulled away from the wall over rate لە ڕێیتێکا واتەمەوتە increase کەواتە لێرەدا کە ڕابکێشێ x prime ئەمێ بە 2 کەواتە لە پرسیارەکەیە ئاگادار بین x prime بە ئێمە داوە. Part A how fast وشەیەکە واتای دێرڤەتیڤە گەێنێ is the top of the ladder moving down. لادەرەکەمان بۆمە لەسەرەوە بێتەوە خوارەوە خێراییەکەی چەنە خێرایی ئەم لادەرەکە لەسەرەوە بێتەوە خوارەوە کەواتی کێ بەرپرسە لە moving down یا moving up وایەکەی ئێمە بەسکاڵێ how fast واتە y prime چەنە ئاگامان لەو بێ from the wall when the base is 7 feet from the wall بەیسەکەشمان حەوت بێ واتە x-ەکەمان حەوت feet بێت باشە y prime بێت چەند بێ بۆیە پێویستەکە ئێمە لێرە Pythagorean theorem بەکار بێنین. Pythagorean theorem لەم سێ گۆشە دەتوانین بیدۆزینەوە بڵین x squared plus y squared یەکسانە بە 25 squared. لێرەدا دەتوانین بڵین x squared plus y squared یەکسانە بە 625. ئەمە ئەم Pythagorean theoremەیە کە بەکارمان هێنا بۆ ئەم سێ گۆشەینە ئەم پرسیارە پێویستەکە ئەم Pythagorean theorem ئەم ئیکوێژنەی کامانە دوو جار بەکاری بێنین جارێکیان بۆ دێرڤەتیڤ و جارێکیشان بۆ دۆزینەوەی ئەنناونەکە کە پێویستمانە بێت بۆیە سەرەتاگەر دێرڤەتیڤی گەین چونکە پرسیارەکە داوای هاو فاستەکە واتە چەند بە خێرایی دێتە خوارەوە وەکو وای پرایمی ئەوێت کەواتە لێرەدا ئەکسەکەشمان ئەبێت بە فانکشن بیرمان نەچێت چونکە لە پرسیارەکە ئەکس پرایمی یاوە و لەبەرەوەی داوای وای پرایمی شکرکەواتە هەم ئەکسەکە هەم وایەکە پێویست دەکات ئێمە دێرڤەتیڤی بۆ بکەین واتە بێ بڵێن 2x پرایم پلاس 2y پرایم ژمارەکەش دەرڤەتیڤیە بێ بە 0 ئەو گیڤنانەی هەمان بێ سەبستیوت دەکەین 2 کەڕەتی x-ەکەمان 7 کە دراوە بە ئێمە حەوتە x پرایم لە پرسیارەکەدا 2 پلاس 2 کەڕەتی y وایەکەی پێ نەداوین پێویستە خۆمان بیدۆزینەوە تایمز y پرایم کە پرسیاری لێ کردوین مەبەستم لە ئەنناون ئەم وایەیە کە پێویستەکە ئێمە بیدۆزینەوە بۆیە جارێکی تریەمەوە بۆ ئیکوێشنەکە بە زانینی ئەوەی کە x-ئەکەم حەوتە پلاس y squared یەکسانە بە 625 لێرەدا هەوڵ دەدەم کە من وایەکە بدۆزمەوە ئەبێ بە 49 plus y squared یەکسانە بە 625 49 کاگەر بینە ئەو دی و y squared یەکسانە بە 625 ناقص 49 واتە y squared یەکسانە بە 576 ئەم جەگە سکوێر ڕوود وەرگرین تەمان تەنها پۆزیتیڤ وەرەگرین بۆیە وایەکەمانە بێت بە چەند بە 24 کەواتە لێرە دەتوانیمان ئەم ناونەکە بۆیە گرنگە لە پرسیاری لادەرە کاتە Pythagorean theoremەکەین پێویستەکە دوو جار بەکاری بین جارێک بۆ دێرڤەتیڤ و جارێکیش بۆ دۆزینەوەی ئەم ناونەکە ئێستا لە شوێنی وایەکە 24ەکە دەنووسمەوە 2 کەڕەتی حەوت 14 14 کەڕەتی 2 ئەمە بێ بە 28
پلاس 2 کەڕەتی 24 ژەبێ بە 48 y prime equals to 0 28ەکە بەرینە ئەو دی و 48 y prime یەکسانە بە نێگەتیڤ 28 دابەشی 48 یەکەین دابەشی 48 یەکەین لێرە بە ئاسانی دەتوانین بڵێن y prime ئەبێت بە نێگەتیڤ ئەگەر هاتوو هەردوو لامان دابەشی 4 کرد نێگەتیڤ 7 لەسەر 12 ئەمە وەڵامی پارتی A. لە پارتی بیاداوەمان لێکراوە find the rate of change of the area واتە دێرڤەتیڤی ئێریا ئەم سێگۆشەیە بدۆزینەوە when the base is 7 feet from the wall ئەگەر بیرمان بێت سێگۆشەکەمان بەم شێوازە بوو باشە ئەمە x-ەکە بوو ئەمە y و ئەمەش 25ەکە داوای ئێریا ئەم سێگۆشەی کردو مادەم ئەم سێگۆشەیە right triangle کەواتە ئێریا یەکسانە بێ بە 1/2 base height یەکسانە بەم شێوازە یاساکەی ئێریا یەکسانە بە 1 لەسەر 2 بەیسەکەمان وەگە بینین x-ە وایەکەشمان کە هایتە بەم شێوازە دەتوانین بینوسین کەواتە 1 لەسەر 2 times x times y لێرەدا هەم x-ەکە هەم y-ەکە هەردووچیان فانکشن لە کاتی دێرڤەتیڤە پێویستە کات پرایم بۆ هەردووچیان وەرگرین پرسیارەکەش پێوتین rate of change واتە دێرڤەتیڤی ئێریا کەواتە بڵێن ئێریا پرایم یەکسانە 1 لەسەر 2 کۆنستانتە دەستکاری ناکەین x دێرڤەتیڤەکەین مادەم ئەمە پرۆداکتە کەواتە یاسای پرۆداکت بەکارێنین x دێریڤەتیڤ y وەکو خۆی پلاس x وەکو خۆی y پرایم بەکارێنین ئێستش بۆی بەردەوام بین سەیرێکی پرسیارەکە بکەینەوە ئەڵە when the base is 7 واتە x-ەکەمان حوتە x پرایمیژەوە لە پرسیارەکە وەرمان گرتووە کە 2 y یەکسانە بە 24 لە پارتی A دۆزیمانەوە و y پرایمیژە لە پارتی A دۆزراوەتەوە کەواتە ئەکرێ ژمارانەی هەمان بێ سەبستیوتیان کەین بزانین هەمی چەند نەکات x پرایم 2 کەڕەتی y بەتەنها 24 پلاس x-مان هەیە لێرە بەتەنها 7 و y پرایمەکەش کە لە پارتی A دۆزیمانەوە نێگەتیڤ 7/12 بەم شێوازە مە 1 لەسەر 2 وەکو خۆی 2 کەڕەتی 24 بێ بە 48 پۆزیتیڤ کەڕەتی نێگەتیڤە بێ بە نێگەتیڤ 7 کەڕەتی 49 لەسەر 12 ئەگەر ژێرە یەکسان بکەین بۆ ئەم بەشیان دەبێت بە 527 لەسەر 12 واتە وەڵامی کۆتاییمان ئێریا پرایم ئەبێت بە 527 لەسەر 24 نمونەی سێم A hot air balloon raising straight up from a level field is tracked by a rangefinder 500 feet from lift-off point. When the rangefinder's elevation angle is pi/4, the angle is increasing at the rate of 0.14 rad per minute. How fast is the balloon raising at that moment? پرسیارەکەمان سەبارەت بە باڵۆنە بۆی لێرەدا وتمان ئەگەر باڵۆن هەبێت پێویستە ئێمە tangent rule بەکاربێنین ئەوش یاساکەی tan of theta یەکسانە بە opposite side over adjacent side لێرەدا باسی ئەوە کراوە باڵۆنێک کە بەرەوسەر بڕوات بەم شێوازەی هەمان بێت باشە ئەکرێت دێمە لێرە و ڕێنج فایندەرێکیشمان هەبێت کەسێکمان هەبێت بەم شێوازە سێری بکات ئەنگڵێکیشمان هەبێت لێرە کەواتە ئەکرێمە بخۆمان سێگۆشەیەکی لێ دروستکەین بەڵام بە بەکارهێنانی یاسای تانجنت لێرەدا بەرزی وای بەرپرسە لە بەرزیەکەمان بیرمان نەچێت و لێرە شەو 500 فیت ئەم کەسە دوورە لەو پۆینتەی کە باڵۆنەکە لێوە بەرز دەکرێتەوە بۆ سەرەوە کەواتە بەم شێوازەیەمە دەتوانین یاسای تانجنت بەکاربێنین tangent of the theta equals to opposite بەرامبەر کە وایە لەسەر تەنیشتەکەی کە adjacent دەبێ بە 500 بۆی لێرەدا دەتوانین cross productین بڵین وای یەکسانە بە 500 times tangenti theta لەبەروی بابەتەکەمان باڵۆنە بێم یاسایە بەکاربێنین لە پرسیارەکەدا کۆمەڵەشت گیڤنە ئەنگڵمان گیڤنە کە pi/4 angle increasing theta پرایمەکەمان 0.4 داوای لەوە کراوەکە ئێمە how fast is the balloon raising واتە باڵۆن بەرەوسەرەوە ڕوات واتە y prime بدۆزینەوە بۆیە لێرەدا لە دوای دۆزینەوەی ئیکویشنەکەمان پێویستە کارێمە دێرڤەتیڤ بەکاربێنین y ئەبێ بە y prime 500 وەکو خۆی times tangenti ئەنگڵەکە لە بەرەوەی increasing کردووە پێویستەکە دێرڤەتیڤی گەین theta prime tangentiش دوو شێواز دێرڤەتیڤی هەیە 1 plus tan squared theta من ئەمەیان بەکارێنم تۆ دەتوانی cosine squareەکەش بەکاربێنی لێرە بە دوای ئەوەی هەمان بێت substitute دەکەن y prime یەکسانە بە 500 کەڕەتی theta پرایمەکەمان 0.4 کە لە پرسیارەکە گیڤنە times 1 plus tangenti ئەنگڵەکەشمان کە پای لەسەر 4 واتە تانی pi/4 کە 45ەکە کامل بە سکوێری لێرەدا 500 کەڕەتی 0.4 بکەینەوێت بە 7 times ئەمەی کە هەمانە 1 plus لێرەشدا تان سکوێرەکەمان تانی 45 جارە یەکە 1 سکوێری کەین هەر یەکە بۆی ببە 1 plus 1 کە 2 ئەکات لێرەش 7 times ئەم دوی کەوتمان کەواتە y prime یەکسانە بە 140 نمونەی چوارەم
A balloon raises vertically with a velocity of 3 meters per second, starting from a point on the ground 30 meters away from a person. Find the rate of change of an angle of height when the balloon is 30 meters above the ground. اگر تماشای موانع بکن که بالونک مانه بشه سر raising 3 meters per second square لهر شرکه که 3 متر برو سر برود و 30 متر دور به لکسه که بم شوازه تماشای بالونک دکات. لیر دا پرسروی rate of change angle که پیوسته گیم بدوزینه و derivative angle. لبروی وشی بالون بکار هاتو بابت که من بالون بوی پیوسته که tangent rule بکار بینی. اوی جکسانه بچی opposite side over adjacent side. لیر دا تان ام انگل کمان ام برانبر من برزیه vertical کواتا وای برپرسه لیره و میتونیش دیشمان که adjacent که 30 متر. و tangent of the angle equals to opposite side به y adjacent دیشمان به c بوی cross product again y یکسان به c times tangent of theta و تا c کراتی tangenti theta کمان لیره دا پیوسته که derivative دوزینه و چون که لیره velocity یا اوشه velocity و تا derivative y prime یکسانه به c کراتی انگلی tangent کمان که لیره هیا theta پیوسته که derivative بکن و تا به theta prime times تانکش و دو شوازی امام شوازیان دنوسین. لیره دا پرسر اوه که الله find the angle derivative کی انگلکا کاتیک که بالونکا 30 متر برز بید نک in general تو بچی derivative angle من بوکی لهر انگلکا کاتیک که 30 متر برز بید بوی لیره دا پیوسته که اما اگر بتوانین سه گوشه کی تر دروست کن که بالونکا بید بونمونه 30 متر برز بو بیتوا بلان به همان دوریتی که 30 متره لیره بتوانین انگلک بدوزینو که لیره دا دتوانین بلین tan of theta امجاره ابد به opposite over تنیشتی که واتا به c over c واتا اکسانه به یک تانجنتی انگلی چه جماره که واتا به theta یکسانه به tan inverse یک امیش theta که من بحاسیبه به shift ایکی این پیمان علیه 45 لدو اوی که توانی من انگلکه بدوزینه و ام شکاره دین امبر y prime یکسانه به c کراتی theta prime times 1 plus tan square angle y prime کمان که سه دراوه c و که خوی نوسینه و پیوسته که theta prime بدوزینه و کات یک کراتی یک plus tan square 45 کن او 45 اما بو که به انگل دوزیمانو که واده سه یکسانه به c کراتی theta prime و که خوی تانجنتی 45 به حاسبه یک سکویری شکین و هر به یک و یک لولا به دو که واده سی کراتی ثیتا پرایم کراتی دو کراتی ام سی به 60 واده سی یکسانه 60 تایمز ثیتا پرایم هر دو را دا باشی 60 کن که واده لیره ثیتا پرایم ابد به یک لسر 20 بهم شوازش هاتینا کوتایی سیکشنی 4 چپتری 3 با امیدی اوی که سوتان ورگرت به لبابتکان